سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا زانیاری نوێی لەبارەی هەناردەی نەوت و داهاتەکەی خستە ڕوو. بە گوێرەی زانیاریەکانی سەرۆکی حکوومەت، ئێستا لە هەرێمی کوردستانەوە ڕۆژانە 410,000 بەرمیل نەوت هەناردەی دەرەوە دەکرێت. لەپارەی نەوت لە سەدا حەوتی ڕاستەوخۆ دەدرێتەوە لە بری قەرزەکانی پێشوو، لە سەدا 43 دەدرێت بە خەرجی کۆمپانیاکان، لە سەدا 9 پارەی نەوت دەدرێت بە کرێی گواستنەوە. ئاواش لە سەدا 41 دەمێنێتەوە بۆ پشتیوانیکردنی پێدانی موچە. پرسیارەکە لەوەدایە، ئایا مانەوەی لە سەدا 41 پارەی فرۆشتنی نەوت بۆ حکوومەت دۆخێکی ئاساییە یان دەرخەری شکستی حکوومەتە لە ئیدارەدانی کەرتی وزەدا؟ بۆ وەڵامی ئەم پرسیارە دەبێت سەیری گرێبەستەکانی فرۆشتنی نەوتی عێراق بکەین. بە گوێرەی ئەو زانیارانەی وەزارەتی نەوتی عێراق بڵاوی کردوونەتەوە، نرخی هەر بەرمیلێک نەوتی عێراق 7 دۆلار لە خوار نرخی نەوتی برێنتەوەیە. بەپێی گرێبەستەکانی حکوومەتی عێراق، لە هەر بەرمیلێک نەوت 11 تا 12 دۆلاری بۆ خەرجی کۆمپانیاکان و کرێی گواستنەوە دەچێت. پێشتر لە هەر بەرمیلێک نەوت 2 دۆلار بۆ قەرەبوکردنەوەی کوێت خرج دەکرا. بەڵام ئێستا ئەوەش کۆتایی هاتووە. بەم شێوەیەش لە پاری فرۆشتنی نەوت لە سەدا 80 کوی داهاتەکەی دەگەڕێتەوە خەزێنەی حکوومەتی عێراق. ئەمە لە کاتێکدایە کە هەرێم تەنها لە سەدا 41 پارەی فرۆشتاوی نەوتی بۆ دەمێنێتەوە، کە کەمترە لە نیوەی ئەو ڕێژەیەی حکوومەتی عێراق بۆی دەمێنێتەوە. ئەم جیاوازێش دەرخەری ڕاستییەکی حاشا هەڵنەگرە. ئەویش شکستی حکوومەتی هەرێمە لە فرۆشتنی نەوت و ئیدارەدانی کەرتی وزە.